Lovely, we were so happy. It's fast, I'm a devuntana. لم هلو مرجع بر لقيرانا خراب نيه اما لسر ام بابا تاني خوما هر بر دوام بين چونك رنگ اما هزيك بيبو انسان بتواني برگي قيران و نارحتي كاني دروي خوي بگري يوادارم خواهي قولة توفيق ما بايش ان شاء الله بتواني نرگي راستو دروس لجاني خوما انا ببيني نوع زور جار لو چه قیران و مشاکل و گیر و گرفتکان در فرد بن بوه انسان بتوانه ترکیز بخواد سر هندگ لعنی خواهی که فراموشی کرد و پیشتر و در فتی نبوه یا نیتوانی و بپرژه توسری ترکیزی لسر بکا و توانه سودی لبینی و اسفاده لبکا نفسی انسانیش طبیعتی وایه که لنا و ناراحتی و هورازو نشیوانه پرورده به پیام خراب نیه لیرا اما جا وقتی که ما مثلا سر کنیم که لسر تسکیه بسته که دقیق بو بلا موزور علایه هلو محاضرانی که لسر تسکیه بسته که ولا کسی تکانی بانگو ازای پیام ها بلیرش تکراری کردو تاو علای تسکیه اوه که انسان لناو گرمی جیانه بی لناو نارحتی کانی جیانه بی اینجا لحظاتی بویتا پیشو که اتوانه تسکی نفسی خوی بکا اتوانی خصلتا جوانا کان لخوایا گشه پی بدا لما بمر رخنا لکی اگره رخنا لأهلی تصوف اگره که اذا کابرای تشو گوشه نشینی حل بجار دو لشون اگه بخوی دانشتو خریک عبادت بوا حالا لوا چه 20 سال خریک بو بینی توانی بی تامی توکل بکا یعنی تیب گه توکل یعنی چی یا صبر یعنی چی بو چی چون که لحظه صبری بنا تو تپیش مسئله یی زور دقیقی ورژاند و حالا به انسان چه دنیا خلقه و دنیا خلقه آن راحتی ببینه توشی گرفت به کوی دموقعی و آخریک به جیانی تیافشه اینجا اعلی و لحظه پش بخو عباس ایدل اول لحظه که هز به و که هز لسرت هایی هز به سرت هایی درین معنای توکل پش بخو عباس نه اگر نه کبرا لشون که دانیش بیه توکل با بله بزمان بله توکل بس قلبی لمسی ام بابت نه که نه زنه چی بیزابد تی نه که مثلا یکی زور دقیقا هر واش با انسان یعنی انسان اگر نکوی تحالت ها که وکه حالتی صبر گرتن به تندو تیجی و شدت به تو چون اتوانی خود تحقیق که دوبزانی آرام گرتن ها یعنی تا نتوانی رنگ بقصد پیرانسی که بس براسی نایی چجی نبو تحالت ها جا اکری اما بم دیوا سری هر ام قیرانی کروی دا و هر گرفت و ناراحتی که تنیش لجیان اگه دا بردم من شکر راستی جیان تصور نکن همی جاده یکی ریک تا و سر پرلا مشاکل و هرازون شو و امشتا با مسلمان به اصایی به یعنی به هر خوی مسبقا آواتی گشت به لجیان نه اوی که اگر پیچو خواری یک دروز بوله ریک که توشی گرفتی که گوره به آنا اوی که لقرآن زور جا زمی او کسانه کراوا هر زمی انسان کراوا فرمه که نعمتی اینه غراء به که توشی زری اکین هاواری لی آواسه جزا اکا هاوار اکا علا ای کچن نارحت مولانا جا اگر انسان بم دیوا بیشکنه تو با اوی مقدمه مود که اگر گیر و گرفتانه که لجنستا رو ادن و خلق بیزار و بطاقتی که پیو دیاره بگرشتی کم تأثیر من لسر جب میاده چون که باز اگه هر روی داو ایتر خواه تو اکره اسفاده لوقت کانی خود بکنی و اشکره دانیش یار با خود خیلی که خفت خواردن بی تو اسفادهش لوقت و لجیانش نکی تو جیانش بر را بای حکمت و عقل واه که انسان بتوانه همو هلو مرجک تی پرانه خلقان اگه هبون چونه تناو سجنه ولا سجنه شید بون توشی اعصابی اعصاب بون یا هر برگی سجنه نکردو لروی نفسی و تحتیم بون هر مردون برگی ناراحتی بندی خانه هم نگردو خلقیش چوتا سجنه و با آمسان سجنه و با کسی که تجربه معنوی گشه کردو و چرای کردو کتیبی نوسی و فی ظلال 4000 لاپره نوسی و اما نشه یعنی با انسان قدرتی زوره به مرجع بتوانه ریب دوزه تو و ریل خوی حالا نکه مراسی ما مصد تحسین قصه دیکی بود یه راما و فیم جالب بود سر راکش بود لباسی معنی جیانه که معنی که خلی که لسی لسر الله شدی لسر اخوانه تو و تی گبره اگم بابتی زورتر رو جانده با جنگ جهانی یکم آیا فیم آبه دیل اکره لکل کامل دیلی زوره حالا ملاحظه ای که پیش خانوار و فیلسوف است. سیرا که ای ملاحظه کرده بود که هم دیگه زن به جسته زور گورن حالا نو بدی خانه که
بەڵام تر دوای مدەیە گوردە و ینی واتە سەوری شەکرێکی ئەمە مادەم جستەی بە خۆدا ڕەنگە بەرگی برسێتی زیاتر بگرێ، خۆدارە برسییان کردون ڕاستی بە سریە کرد لە فڕ ئەپوکانەوە ئەمردن ینی زۆرە لێم بەس ئەوە ملاحظە هەندێک مەکرد کە بە جستە زعیفی ژبوون بە خۆت نەونەهو هیکل، بەڵام بەرگیانە کرد ئەڵە دوای ینی قسە لەگەڵاکردن و تێکەڵی کردنیان هەستمە کرد ئەمانەی کە ئەمێننەوە هەچەند بە جستەش لاوازن ئاماجێکیان لە ژیانەیە ژیان لە ژیانەنە مانایە وجودی هەیە بەو مانایە ئەژین، بەڵام ئەوانەی کە هەرچەند بەجەستە زەخم و گەورەشن هیچ مانایەکیان نییە بۆیە تەحتیمە بوو لە نافزنا و تیاش جا لە ڕاستی هەلومەرجی وڵاتی ئێمە زۆر نەگەشتۆتەوە ڕادێش ینی کە ئێمە بێن دنیا ڕووخەوە بمدیەکە هەرەوەیە کە پێشتری ئێمە لە حاڵتێکی نائسایی تەزەخومی پارا بووین، ئێستا ئەو تەزەخومە پارە نەماوە ئەگەرنا ئێستا مقارنەی بکە بە سوودان کە چەند وڵاتێکە چەند ساڵە ئیستیقرارە هەر تۆ ئێستاش پاشا لە چاو سوودانە من وڵاتە هەر لە میسر باشتری ئێستاش میسری ترخۆ وڵاتێکی زەخم و گەورەیە زۆرە لە وڵاتان هەیە لە خوار ئەم مۆزعی کوردستانە. جاری پێشوو باسی ئەم بابەتەمان گەیاندە ئەم بیر و بەچووری ئەم پیاوە کە وتمان سێ بازنەی کێشاوە کە لە دەرەوە سەیرەکەی یەکەم جار ئاداب و شەعائیرە بینیتەوە، وایە دوای ئەوە چی دێت عەقائید و بابڵێن ئەفکارە ئەساسیەکانی ئەو دینە دێت لە کرۆک و لە قەلبی ئەم بابڵێن دینایە ئەم تەختی تو نەخشەی کە ئەم کێشایەتی بۆ دین چی هەیە بریتیە لە تەجرەبە تەجرەبە بوونی هەیە کە هەموو کەس دەسی پێی ناگان ئیلا کەسێکی زۆر ریاضە کەر نەبێواتە کەسێک کە زۆر هەوڵبە ئەجا ئەتوانە بەو کرۆکە بگات و دەستی لێ بدات. ئێستا ئەگەر ئەمڕۆ بخواتە فیقمان بە ئەمشەو بە کورتی تەمان ئەم بۆ چوونەی کە من ئەردی جەنابتانێکم مەرج نییە دەقیق بێ بۆ چوونی هەندێک لە فەیلەسوف و دیناسەکانی ئەوروپایە ملاحظەی لەسەرە هەر ئێستا من ئەگەر عەرزم کرد بۆ جەنابتان ڕەنگە خۆتان شتان لابێیان بڵام کەی وایە ئەم بابەتە، بەڵام فیکوری لە حواڵی در ڕوونکەرەوەیەکە بۆ تۆ تۆ دوانی سعادەی لێ بکەی من خۆم قەنەعەتی تەواوم پێی نییە حەقەت ینی حەرفیە یەکەم تەمان هەندێک لە دیناسەکان بە تایبەتی ئەوانەش لە مەجالی عیلمی ئیجتیماع ینی حەقلی دیناسی شارەزان لە ڕووی ئەوەی کە وەکو سیستمێک کە سەیری دینیان کردووە پێنج قۆناغێندان ئەوە بۆ دین ینی لەسەر ئەم وکۆڵەن لەسەر ریزبەندیکردنی پێنج قۆناغەکە ئەکرێ ئینسان قسەی هەبێ هەندێکی پێوانە بێ هەندێکی بدڵ نەبێ ماوانە بەڵام دەرفی کول لە حەڵەما ئەوەیەکەوە حەق لێکە وەکرێ ئینسان بیخوێنێتەوە ئیسفادەی لێبکە. یەکەم دەرکەوتنی دین یەکەم قۆناغ بریتیە لە ئەو دینەی یا ئەو شکڵە لە دین کە لای ئەقوامی ئیبتیدائی دەرکەوتووە تەمان کە ئێمە ئەم قسە ەکەین بۆ خەڵکی متەدەین بە دینی ئیسلام زۆر ئەم بابەتەن قوبولکراو نییە بۆچی لەبەر ئەوەی کە ئێمە بڕۆمان وایە کە پێغەمبەر دروودی خوای لێبێ لە قورئانەوە خۆشی بۆی بازکردین کە ئینسان کە هاتۆتە سەرزەوی پێغەمبەری لەگەڵ بووە یەکەم کەس هاتۆ خۆی پێغەمبەر بووە ئیتر ئەقوامی ئیبتیدائی چی مەوزوعێکە ئەگرێ پێوە بیوروژێنە ئەگەر ئادەم سەرەتای بەشەریەت بێ یا سەرەتا ئادەمی زاد و ئەم نەوعی ئێمە بێ ئادەم خۆی پێغەمبەر بوو پەیامی خوای پێبوو نو هەرچەن خلاف وردە قسەی گەیە سەر ئەوە بەڵامی دەرفی گوری حاڵ خوای گەورە فەرمی ئەمە هیدایەتمانداوە ڕێنمونیمان کردەوە حتا ئەگەر پێغەمبەریش نەبێ مهم ئاگادار بۆ لە هیدایەتی خۆ. دوایەوە مەسەلەن پێغەمبەرانی تر هاتوون نوح هاتووە مەسەلەن نوح کۆنە یانی زۆر زۆر کۆنە وکۆڵە بێکسەر ڕوبەڕووی ئەم بابەتە ئەبێتەوە ڕوبەڕووی ئەم بابەتە ئەبێتەوە بەڵام ڕاستیە ناکرێ بڵێن ئەم قسەش هەر لەسەر هەوا کراوە هەر لە خۆیان و فڕیان ناوە ئەم فەیلسوف شتان بۆچی چونکە کە ئەوترێ ئەقوامی ئیبتیدائی لێرە لە ڕاستیە زۆرتر مرحلەیەکی زەمەنی لە بەرچاو نەگیراوە بەو مانایی کە لە بیدایەتی مرۆڤایەتیەوە ئەمانەوە بوو نا باسی قەومێکین کە لە سەرەتایە ینی لە قۆناغێکی سەرەتایی ژیانایە کە ئەگرێ سەدەی نۆزدە شابوون ملاحەزاکەن ینی مەسەلەن ئەو قەویلانەی کە لە ئەفریقا هەبوون ڕەنگە ئێستش هەبن بابزیەوەکە نەسەن جلوبەرگ لەبەر ناکەن ینی نەگەشتوونتە ئاستێک کە جلوبەرگ فەرهەنگ بێ خە جلوبەرگ فانا فەرهەنگە ناوێکە بەوە فەرهەنگ ینی تقریبان لەوە چێ بڵام ئەو بیست سەدە زیاترە لە بەعزە شووری ئەم جیهانە و زیاتر ینی بیست و ئەوە سەدەیە جل نەک ئینسان جلی لەبەرکردەوە بەس بەڵکو فەرهەنگیشە ینی بۆکو شوناز ئینسان بەکاری هێناوە جلی خۆی یاکردەوە لە خەڵکەوەمان
بس بعض الوقت آيات يعني تعبان نزيكانش قوم هذا قوم هل أفريقيا هر جلال لبناني أصلا هر نيل بميش كانا كأبي جلال بركان بويا أوا بعض السيدي أم بابا تقول لي رأب طبعا أم بابا تتوصيحي وين دوا بس من بوخم وايتي أقام كالين قو أقوامي ابتدائي واتن نتوى سرطايا كان بس من سرطايا الزمني مروفاتي نية هرچن أوش هر أقريتوا بلا بس من نقوم نتوى يقن ك لسرطايا جيانو أزموني حضاري جياني خوانا كريت شو كم تحليلات هذا زور بيلا سر هندي سورة كان أمريكا كراون لا أمريكا لاتين كراوا لا أفريقا كراوا ها لا أمازون وأنا كراون يعني بريكي ملاحظة دي الناس وش كان عندي كان أنا عن بيني وحقت بتابع شنو ده أفريقا شتي سيرو سامرا جرنا لو مجال يعني كه تصورات يعني شنو شنو يوم أنا في كل الأحوال أما أجر وكوتري لسري بوستين رنا هري دهر ام شو ما كافي بي والله لسري ناسين بس لي ارين يا كم شكل يدين اگر اكو او طبعا ام ترتيبه و دياره ترتيبي تكامليه بو يا ودان راو مجني ترتيبي زماني بي ام توضيح حتى انا بو وكول رون بيته ولا برشامان نك اشكال يا كم بدر روز بي والله ام توي ام توضيح هذا من دام هر كري جاي يعني قصي جنافان هر كري رخنا لي بيجيره بجوره رجوره كان باشا و تالي رجل يعني لم نونه لم دين ساده هر لهند شون هر هي هن قوم لا استراليا هر وجود يعني هيك هر وقت ديونه كان تاسر تيكل نبون با او بحضاره انجورشتان لا كسه كخوي جا مش تي تر من بيان جماعه ده يج او هيك اگر كسي خوي جياني كي سره تاياني هبه يعني خوي وكو انسان تكاملي نكربي نكري ديني كي كاملي شي هبه ملاحظه كان لیره نقطه ای که زود جهوری کشف کرده ایج اول راسیه تکاملی دین ربطی هی به تکاملی انسانیش خویه او بای زود جاره محمد اقبال لسر اما قصه که رو به اشاره ای زود جاره من استشهاد به وکم دین اسلام بو او تری خاتم الادیان ها پیغمبر بو خاتم النبیین در راسیه برای که پیوندی بم بابته او مروفاتی بتایبتی لم شرقی اوسطا مکول اوی که قلب جهانی پیوتر او کاتی خوی لم شو انا مهم اس نزر زبيع كحضارتي تيابو وقرمي انسانيه اللي راهو قشتو تا استك ايت التحقيق تاعي مرافعاتي خويا كردو جلو برجي تاعو زماني تاعو ها تو تشي تاعو بيون ديكا ان دروز بو تشكلا دروز بو و دولتو ان دورشتانا لهم مهم تر نوسين دروز بو لاحظ ايت اما هي او انسان شو تا استك ترو ما عندي فو فكري بو دروز بو دين يقول لما مرحله دا امازون تاكيد فرقي اللي قلت هذا فرقي هي انجيلا فرقية لقى الزبورة فرقية حتى لقى كتاب أسمان يعني ترى بوش كم رافق خوي فرقية حقا بوش إلا هن دينا تشريعاتنا ولا برا وي أصلا جياني أو أنا وأنا سادة وبيوسي بتشريعنا بو تو أجاب شيء لا ديك بو خود لقى يقدو خصمي خود آخريكي أو من جيان برنسر وخليكي زناعة وش من وازلم شار سينما يشتبه أنا بيوسي بتشريعات سنة ناكري بلام هر هيش هيش بيوسي بيني بس رانا هلا صادة بيوسي بيبي رانا صادة بيوسي بيبي بوش جيانا كده أنا بسيط تشريعات تقبلنا كا بس كتو حضارة دروس كي القرآن بشي بشي باشي أو تأباسي تشريعات بوش ممكن تشكل دروس يعني خلق بوبا جماعة جماعتي جورا جورا بيوسي بتنظيم حياة يعني كواتا اصلي بابا ذكر يا رابلين باشا يعني اوي كام جوره لتدين انا سنه يا جاي اكاته ولا جوره كان يتر اوي كا راسيا انسان لم مرحله يا لم جوره لتدين وكول تعاملي لغ الخوانيه مزناك مثلا يعني شتي لم جوره وجودينه بلكو ما مالي لغ شيء انسان ما مالي لغ موجود كا كل خوي برسترا او موجوده اكري كيك بين لخويا يجيك بلا أهل قبيلة كخوي مرجنية كسي جغيبي بي ملاحظة كان شخصي كتير يا شتي كتير كأم جولة يا أم قناقة لتديون جي أكاتا ولا دين داري أو يا كلا راسيا زوري لأزمون الدين يكان لخوا رؤلا يعني بهر حال بمعنى كتير أكريب بلين جياني تشريعي إنسان لروي ديني ولم قناقة خو بالرواية أبا خو أساسا لخوا اشتكي بيني او اكاب اساسي تصرفات جياني خوي طبعا ملاحظه كنا اس اما قناقه شن تي بري وخو كي بري وخو اس هبا بس ما ني شو انسان غير شفت قناقه كيتر كي خوي خوي بري والله اصلا خوت شي تو بري والله بويا زول له تجربه كاني اوان راسيا فيوندي بشعائر ومثلا طقوس وبارانا وشتون يا نخير اصلا بريتي لو خواني كي اي بينا بويا زول له وكوله
مزبون بخوبینین و هی لم حالت یعنی و کله تکیگای آن را روحی و بریتی لو خوانی که ایبینن تقریبا از اکری ما بلین اکری قصیص ذات رشی لسر کن و نقطه ای که تر آواه کرا راسیا مجتمع که پیش تری آماده بکر لم قناعات تشکلی نکرد و آدم مجتمع نبود مجتمع کسرو ابسرو اسری دیار به تنظیمی پیویز به جیانش ساده جیان تا آورده ساده که هیچ تنظیم مشرعی که پیویز نیه خال خوی جیان خوی بر رو آباد هر کس با خوی لهم رو یکا باید بشکانی جیانی اجتماعی لیک جیانه بود تو مثلا سیاست جیانه بود تو ولی آبوری جیانه بود تو ولی قانون و تشریعات ها امشتان همی تیکل و پیکل برم لیگا خال خوی همی به یک جان امانه بر رو آباد بود لبرو جیان ساده نراسیه یعنی انسان کل کاته که همش تیک خوی همش تیک همون که داریست کنی خوی خوی داری نیا کرد. شما از آن قومی که خوردنی که لباسی خوردن تا حدیک بیدایی نبود. نه، بام جوری که اسم آسفه کنوا نبود نه. چون که هر ملاحظه بکن اگر انسان اداری این بزنه، یعنی شیوازی رخصنی اداری مکه بزنه چنین پیش پیغمبر درودی خوای نبی. مکه تقریبا مقویماتی شاری تیابه نوعا ما بود که بعض القبیله کان ایشان بس خدمت کردنی حاجه کان بو یعنی ایشی دینی هم کردو اینی کعبه کلیلی کعبه با هم بو اما قومی بیرون نمام تصنیف کرد چونه حتما جناب تانی سبیر تانه جماعتک علای شرین بدست او بو جماعتک ها مسحر کواته مجوره که ها لیک جابونه توش تکن بس اما علی نمه هیچی جانی همو تیکلا بیکن هر اوی عرضم کردن مثلا اگر دوسی عائله بچنش ارزیگ هر استش ایتا چی جایبه تو ولی چی؟ هی جانبه تو خانو دروز کن همین بیگ هوایی کن زراعت کن بیگ هوایی کن مثلا چون با صلح هر بیگ هوایی کن هر یعنی اونی بلی ولی ام عایدی او عایدی با چون که جیانه که خویلی و ساده تره که بتوانی توشتا کن لیگ ریا کن هر و هر جیان همون پرال چی؟ پرال اسطوره پرال افسانه و پرال کومل قواعد طبعا دیاره کومل قواعد نیه که جیان بر روی بس قواعده کن هموی هر لچی ورگیره ولی اسطورانه کاملا حکایتک اجر نه کاملا سرده سرت طبعا زور تاثیر طبعا اسلامی شام سرده هر هی علم دین کاین تر ها پشتر جاری پشو بس من کلا اسمارت من نیک اگر بعد کان بریتی ل سرت بعدی سردی اسا اگر ملاحظه کن هندی ما موسی عینی هی نه من برم لم شعر لم ولا لم هم لم شعر سلیمانی بعدی سردی دین زور تر زق کنا هندی کس که اما شربی زور لا زوری حزلی لا یعنی شی اگری مثلا هنا تو ولا آو فلان كزوايجر في سار كزوايجر أما بيه هنا بيبا ها إذن هي طبعا ما أكره ممكن حزيلة ما نبي بس بس شيء زور لت متدخل في متدين حزيلة سردها هي سوينا ده أنا شو بدي على بس كابو قريان أما بعدي سردية أما نوعية كم قال أنا كافي بيت بوي زور كاد نبين نوعي دوهم برزان بريتيا لويك لم مرحلة خواد يتكاري يعني كم كي خواد دروس به بل عن الرأسية خواد تقنى وجودي نية كان خواهيك دروس به كان خواهيه يعني فرا خواهي دروس أبيت مثل ليرا شون شان فرا خواهي رانا لسر أساسي قبيلة كان به يعني تكوام الله خلقي جواز يارا مجتمع شتك تطوري كرا شتك لسر أم أساسا هر لوجه هر قومي هر جماعتك توجهي كان هبه لأقول لبرستنا خواه کن لسلام مثلا سر رنگ الکتری جواب بنوا یا معنایی که در من میگم لبرای جان انسان تقریبا اون تطوری کرد و که هندی بشی خریک لیک جعبه تو لسلام یونان کرد نی خجیانی خوان نیونان دعوا بشن خواه یکی تر مثلا لیونانی کن اجنب تان اگر هر کم تازور لوتش تان خوان بتو حالا خواه شر خواه خیر خواه جنگ خواهی خوشویستی، خواهی نزنم چی، ها اما تعبیر لو حالتانی که لمجتمعی یعنی خواهی وجودی هوا ای بو مثلا شتی که تری تیانه بو که لو کهتانه بو مثلا ایما نتو این خواهی اگو بینینه ولی تاریخ یعنانه که او خواهی وظیفه یکی نبیه لنا مجتمعی یعنانیه من حضر کم اگر یه رکتان لیه که بام بینن بایی بزنین ام لوچه میفترازه من راز نبیه من لخواه مویلم یعنی بس تصور کم بابیه هنده خوندو متو ولی هم دقیقیش نخوندو تو بزدابد که وقت هست که اما مقولا رنگ دانوی اینکو تجلیه اینکی نفس انسان خواهی تی که ایابا چون خواهی که چون خواهی داره که بیلن مرحله که وقت برزان اوتمن لمرحله یکم نمفهومی خواه وجودی هو نمفهومی خداکانی رو وجودی هو هیچ کامل
باشە بەڵام لە ڕاستیە لە مەرحەلە مەفهومی خوداکان وتر وردە وردە دروست ئەوێ جاڵە لە نێوان ئەم چەند خوایە ئەم چەند وتمان چەند فرەخوایی کە هەیە لەگەڵ ئینسانەکانە ئەمە نقطەیەکی دقیقە کە فانسیلە دروستە بێواتە چی پێڵێن نێوەندێکی زۆر هەیە لە بینی ئینسان و لە بینی خوایانی ئینسان تەماسی نییە لەگەڵ خواوەک پێویست ناتوانێت تەماس بکە فاسیلەیەکی زۆری لە بینە بە کوردی ئەو کلمەیەم بیر شوێەوە کە مەسافە پێوترێت چی؟ مەودا مەودایەکی زۆر هەیە لە نێوان خوا و لە نێوان ئینسانە دەست خۆش لەم مەرحەلە بەڕێزان ئەعمالی دینی واتە کۆمەڵە کار و تەقڵس و شەعائیر وردەوردە شکڵ پەیا ئەکات بە کۆمەڵە قەواعیدی سەربەخۆی بۆ دروست ئەوێ و ئینسانەکان لەگەڵ کۆمەڵی مەخلووقات و مۆجووداتی سەروتر لەگەڵ خۆیانە تەجرەبەی دینی ناکەن بەڵکو لەگەڵ کێ تەجرەبەی دینی ئەەکەن لەگەڵ ئەو خۆیانەی کە ئەو مشتمە قەراری داواتە ئەو چەند فرەخوایی کە هەیە بەڵام تەجرەبەکە بە جۆرێکە کە پێشتر وتمان ینی جیاوازێکی زۆر هەیە یا مەودایەکی زۆر لە بینی ئەمان و لە بینی خواکانە هەیە بەمانایە ئەوە مەوداکە زۆرە کە ئەکرێت تۆ لەم خوابڕۆی و ئەو خوا پشتی ئەم خوابگری لە دژی ئەو خوا ئەوەناحسە بکەن لە ئەفلامی وەسایقی شتی وایە ئەگەنیسان بخوێنێتەوە شتانە هەست پێ ئەکات لە کاتی خۆیەکە ئەو تەسەوراتانە هەبوو ینی ئینسان نابێتە عەبدین خوایەکی محەدەت مەسافەکە بە جۆرێکە کە تۆ ئەتوانی واز لە خۆیەک بێنیم چۆلای خۆیەکی تر هەر میزئسان ئەوە بڵە میزڵێت ینی مەفهومێک دروستە بێ لێرا کە پێ وترێ مەفهومی ئازادی لە بەرامبەر خوداکانە ینی تۆ ئازادی بەرامبەر بەخواکان مادەم چەند خوایەکن ئەرزم کردی لێرە چی بۆ ئەو مەسەڵ کارا ئەڵە من تەنها خوای خۆشەویستیم ئەوێ ئەوانی ترم ناوێت وەلا ئەو ئەفسانانەی کە لە یۆنانی کۆنا ئینسان ئەگەر خوێنەوە بەاز هەیە بینین لە ڕاستە چکە ئەوس مەرحەلەی یۆنان ئەم مەرحەلەیە تەقریبان ئەگەر ینی هەڵەمان نەکردێ مەرحەلەی دەرکەوتنی چەند خوایەکە بەڵێ دە تەکاملی ڤیانگرە دوای رەخنێلی ئەگیرە وەمانە نا ئێستا دنیا گۆڕاوە فەقیکە مەسیحیە دیە هەموو سڕێتەوە هیچ بەڵام بۆ ئەو کاتە تەواو بووانی بۆ باسی مەرحەلە تاریخەکەگەن هەر نەنگ پێش مەسیحێت هەر پێش چەند سە ساڵ پێش مەسیح کۆمەڵە فەیلسوف ڕەخنیان لە چەند خوایە گرتووە یەک لەو ئەفلاتون بەڵێ باوەڕان بێ خوا بوو پێش ئەفلاتون ئەرستۆ یەک لە فەیلسوفەکان کە ناو بیر نەماوە هەر پێش ئەوانە کوڵی ناوەکەی زۆر متداوەل نییە ئەڵێ ئینسانەکان ئەنی ڕەخنیان لە یەگری ئەڵێ ئینسانی ئێمە وێنایە کە لە مشکی خۆیەتی بەو وێنایە خۆیەکی دروست کرد و ئەی پەرستەیە لە ڕاستیانەوە نیە جانمونەی چی هێناوەتەوە قسەیەکی دقیق بووازم جارێکیش ئازم بردن ئەڵێ ئەگەر ئەسپەکان بڵی خوا دروستکەن یا وێنایکەن وەکو خۆیان ینی شێوەی ئەسپێ دروستەکان ئەمە مەسی ئەوەیە کە ئینسان ناتوانێت وێنای خوا بکە تۆ خوایەکت داناوە شکڵێک بۆ دروستکە وەڵامی خوای خۆشەویستیە ئەمە ڕاستیان خوا نیە ئەوە شتێکە کە تۆ خۆ دروست کرد هەستێکە کە لای خۆت هەیە ڕخنەیەکی دقیقە هەر ئەو کاتە یەکێکە لە فەیلسوفان پێش سخرات و ئان ئەو ڕخنەیە گرتووە بەرحاڵ ئەمە ئەبینرێتەوە لە یۆنانی کۆنا لەوێ بێ لە هەر شوێنێکی تر بێن گرفت نییە مهم ئەمە قۆناغێکی دینە کە دین ینی ئینسانی پیا تێپەڕیوە نقطەیە کە لێرە هەیە ئاویش ئەوەیە کە دوو چەمکەکە لەسەر ئێوەستین و تێپەڕین لەم قۆناغەش بۆی کات زۆر نەبین لەلایەک هەم ئینسان ئازادی هەستپێ ئەکا بەرامبەر بەخواکان کە ئەکرێت لەم بڕوا بۆ ئەو و هەر بێعلاقە بێ بەرامبەر بە هیچ کامیان لەلایەکی تریش ترسی هەیە بەرامبەر بەخواکان ئەنی ئەم دوو چەمکە هەردووکی دروستە بن لەم سەردەمە لەم قۆناغە لەلایەک ترسی هەیە لەلایەکیش ئازادە بەرامبەریان ئەوەی کە زۆر جا بیستوتانە مەسەلەن چون خوایەکیان ڕازی کردەوە قوربانییان بۆ کردەوە شتیان بۆ خستوتە ناو دەریان ئیتە قوربانی بە تایبەتی قوربانی زەقترین دیاردەی ئەم بابەتەیە ینی ترساون لێی خۆیانیان لێ پاراستەوە ینی شتیان ڕازیکەن بەم جۆرە ئەمە قۆناغی دووەم قۆناغی سێهەم بەڕێزان جا هەر ئەوەی عەرزم کردن کەم کەم لەم قۆناغە لە قۆناغی دووهەمە
هم شعائر وقواعد دروس بير وكوها مراسم ديني بلام أستيك سادة وهم متولي دين بيعابي يعني كومالك كاس كاستفيانا وتريا بيعاني دينا بيعاني خدا ونظام چي باشتانا هر خلا هر دين يجي هر خواه كومالك كاس يعني كل يبن بريبري خلق بو بريبري خلق بو دين يعني إشي ديني بريبري أما شر بدي يقول لدي وكان دل بلقي لسر ويك مجتمع تطوري يجي كردوه كومالك كاس متخصصة من لما جالان جعبت ولا مثلا مجالك يعني تر خالي سهم يعني قناغي سهم برزان قناغي سهم قناغي ك دين جورا كان ودين جورا تاريخي كان انسان دركه راسيا ك ليريت بس توحيد انا جيت انا ك اكو هندوس ك راس اساسي اسماني نيا بفي تحقيقات بوديزم هر عين واضحه بوزا لبوزا خويا وفسرشاوي كرتوا وإسلام ومسيحية وفيج آنش دين جولك أو التوراة ده ملاحظة كان كجولك هم مسيحية وهم إسلامش بالتلفيق زان الأخوي هذا إسلام ولا مسيحية شو تيجي نيجي قال لوي كاتون هم يشتيان التوراة دور قرتو دين كتير يوم بيدرس كده وتا إيش شرقنات يعني متى بس يخلق بعض الدين يتون راجع يعني إيش شرقنات يعني هروع مسيحية هر مثلا هر قناعة برامر بإسلام هر واي على محمد منتحي له يجني يعني هاتوا انتحال ديني كتير كل دول أساس أساسي مسيحية أو هيك بيقولوا معنا طبعا ديني جولة كنا على سين ديني جوريا إنسان خداني فيها من هرشن يعني س يوم تشون تقول ناقك ولا تدفتي أو ما النبي زول لاب كينو بمجانا برام نزي هزار صلوحي خوي فيها تتخواره ببردام كم نية موضوع أجر كسي حزيلة دراسة بتير بيان هندي وردك يعني إيش نيزون مهمي تاني راسي قاطي فيها ناكري بويا من خريما قمان بو دروز بولا ويكا هندي كس باسا لو أكان من زماني عربي زماني هي مهم وقوري وبويا خواي قول قرآني فيها ناردوا دي ويكتري أن بابتا راسي أو إيك دي زماني عبري بو دواك وتوا زماني كهزار صال وحي خواي زات لها هزار صالش من لخوم ولا هزار صال هزار سال في غمران وحيا يعني بو دعوسي وبم زمانه وزماني دين بو ام زمانه بو تطورينا كردو بو غورين يا زمان زمان يورين راسيا خويا اسمع شاني الاخلاقي غير غانا الاسلاميش هنا هلا عبريه ما اخذنا عرضناكم يعني اما مثلا شي مهم حقا الانسان لا يوقف هذا بس من ما بس مو والله ما انصاف خرج من لما زعل على باشا شو يعني يعني هو شانه بو قناري خوان ايه طبعا خو من ما بس من اوانيه كبو خوناكي خوان نبوه ما بس من اوانيه او تجربهش تجربه عظيمه ما بس نوصفه كمان يعني شكو تو مثلا بلا تجربه يعني كسك زماني كردي بو اغن قشي نكلو بيز بو تي شكو زور ادبياتي بينا نسراه زور ادبياتي بينا نسراه مثلا سلا كروساني بلين خوم انا باشوري كروسان لروي زمانه يعني لروي زماني نوسين وتطور زمانه لهجه سليماني زيادة كشي كردو ولا لهجه بعديني وايا يوانيا بوشي لحالك اويك يعني قصة بيكراني بعديني زورتر لقصة بيكراني منطقي سليماني بوشو كان لها خزمتي زورتر كراوة يعني أدبياتي زورتي دي بيه نسراوة طبيعتي زمانه يعني أدبياتي زورتي دي بيه نسراوة شاكاري قولي تيا حلقة ولو زمانه تطورك اسفادي ليه يعني. تيغان شوانا دي هن چی پیاله؟ اما اگر بروی نو با عبری هزار سال تو وحی خواهی و تورات و مکتوبات و امشتان خلقیان وارینه با آخرین وارینه و یعنی اوزمانه جنانه که گوره که آده خزمتی کره و مقاوماتی اوی که اوزمانه گشب کتیه هوا یعنی در فتکان که با هیچ زمانه که تر نبو لوکاته با اوه هوا مثلا یک اگلوانه که الان کرد زمانی ستاندار دینی از زمانی کرد گشه نکر را جمال مزوان الان جمالی که یعنی شارزان لو مجانه و چوانا مثلا هی او با که کردینی که سر بخوی نبود که زمانی خوی بنوسری یعنی کتابی آسمانی نبود بارم کتابی که پیروز حتی اگر زمینیش بود کتابی که پیروزی نبود که همی احتکامی بود که او کل خضوع بود وی باید زمان ما فیوز تطوری نکرد و بر حال بعد دیکی نه کل قصه حال گرو آنه اما بس مرا بگم لم سردما یعنی قناغا قناغی سهم ام دین گورانه درکون ایت که هست که ام قناغ قناغی گوره لروی زمانی آن چکه جولکه لکیو اسلام لکیو یعنی فرقی زن زوره نه جولکه و تا آگاهت سردمی اسلام لمس سردما تحویلی زور گوره یا تازه رو ادا ایج اوه یک
يعني پەیوەندی هەیە بە سەرنوشت بکەین بەسی باشە بە سەرنجامی ئینسانەوە یعنی ئەوش ئەوەیە کە بە ڕێزان یەک تەجروبەی تاڵ بۆ ئینسان دووز ئەوێ تەجروبە تاڵەکە بریتە لەوەی کە هەمیشە ئینسان وەکو شتێکی تراژیکی و شتێکی ناخۆش سەیری ژیانەکە بۆچی چونکە هەستەکە جیاوازی هەیە لە نێوان ئەو تعلیماتە دینیانەی کە ئەم لە دینوەری گرتووە کە چۆن بژی وە لەگەڵ واقعی ژیانی خۆیان هەمیشە ئینسان هەستەکان ناگا بە و ئاستا ماتریالێکە لە مێشکایەتی هێن عفو ئەو ینی ئەو جیهانە ئایدیاڵێکە لە مێشکایەتی لە قەواعید و لە تعلیماتی دینیا هاتووە بۆیە ئەمە تەجربەیەکە کە هەمیشە وەکو تراجیدیا سەیری ژیانی خۆی ئەکات هەست بە گوناهباری تیایە بۆ دروسەوێ ئەمە ئەم تەجربە لە قۆناغەکانی ترە وجودی نییە لە ڕاستیە بەتایبەتی ئەمە لە قۆناغی لە قۆناغەکانی مەسیحیتا زۆر زۆر زەق بێتەوە ئەم مەوزوعە بۆیە هەستەکان ڕۆژ بە ڕۆژ مەودای نێوان ژیانی ئەو لەگەڵ ئەو واقع ئایدیالەی کە لە دینەوە وەری گرتووە تێگەیشتووە بردە ینی فراوانترە بێ نەک ئەوی پیناگار فراوانترە بێ هەست بە تاوانبار بوونی خۆشی بۆ زیاتر بۆ دروست ئەبێت بۆیە ئەگاتە ئەو قەنەعەتەی کە ئەڵێ ئەو ژیانی کە لە بەردەستی منایە وە لە ئیختیاری منایە بەو جۆرە نییە کە ینی کە مەطلوبە کە ئەبێ ئەوابێ وانییە بۆیە لەسەر ئەم ئەساسە شتێکی تری بۆ دروستەوە ئێژەوەی ئەوڵێ من نەجات پیاکەم ینی ڕزگار ببم ڕزگاری فکری ڕزگاری تەمان هەیە فکرەیەکی عمدەیە لە ئەدیانە لە ئیسلامی شەهر بەناوەکان جوری هەیە ڕاستیە بۆیە مەفهومی نەجات واتە مەفهومی ڕزگاری یەکێکە لەو چەمکانەی کە لە ڕاستیە پەیوەندی بەم قۆناغەوە هەیە لە دەرکەوتنی دینەکان بەڵام گرفتەکە ئەوەیە لە ڕاستیە لەم سەردەما چی دروستە بێ بەڕێزان شتێکی نامەطلوب بێتە ئاراوەویش ئەوەیە کە کۆمەڵێک لە متەوەلیانی دین نێن ئیستیقلالی ئەم مەسەلەکان ئەوش ئەوەیە کە دێن ینی مامەڵی کڕین و فرۆش لە نێوان دنیا و قیامەتان دەست پێیەکەن بۆ ئەوی کەسێک نەجات پێیەکە پێویستی بەوە هەیە کە نەجاتی خۆی بسێنێتەوە و بکڕێ لە ئەو کەسی کە متەوەلی دینە لە بیرو بۆچووی مەسیحێتا تقریبان ئەو فکرەیە هەیە کە ئەڵەن مەسیح خۆی کردوتە قوربانی بۆ ئەوەی مرۆڤەکان هەموویان ڕزگاریان ببێ ئەمە یەکێکە لە فکرەکان کە لە دنیای مەسیحێتا وجودی هەیە جا لێرە شتێکی تر دروستە بێ بەڕێزان کە لە پێشترا ڕەنگە تەرکیزی لەسەر نەکرابێ ئەوش ئەوەیە لە پاڵ مەفهومی نەجاتا مەفهومی زات خود فەردانیە تاک یعنی تو من خۆم ئەبێ نەجات پێیاکەم باسی قەبیلە و مەسەلەن جەماعەت و ئینسانەکانی تر نیە باسی خۆت ئەم فەردانیەتە لەم قۆناغا دروست ئەبێ لە ڕاستیە ینی زەق ئەبێتەوە لە جۆرە لە جۆرەکان ئەم فەردانیەتە کە خۆت جاکەیتەوە لە هەم لە جیهان و هەم لە دەوروبەری خۆت ینی خۆت بە تەنیا ئەبینیتەوە لەم کەونا کە ئەمە جۆرە لە وەحشەت بۆ ئینسان دروستەکە ڕاستیە لە قورانیش هەیە فەرمێن کلهم ئاتی یەوم القیامەتی فەردا ئەڵبەت ئەمە بۆ سەرەتاوا بوو کە دێتە قۆناغی ئیسلام ئەمە تەقریبەن ئاسایی بۆتەوە ئاسایی بە لە ینی وەکو شتێکی موسەلەم و بەدیهی لێ هاتەوە بە جۆرە لە جۆرەکە ئەم چەمکە وەکو ئەرزمان کردن لە قۆناغەکانی پێشترا زەق نەبووە بەم جۆرە یان نەبووە کرێ بڵێن هەر نەبوو بەیانی جا ئەم خودەی کە وکوتمان وەزعێتێکی مەطلوبی نییە لە هەلومەرجێکایە کە گونجاو نییە کە کاتی خۆی قیاسەکە بە ئینسانە گەورەکان بە پێغەمبەرەکان بە و تەعلیماتانەی کە لە ڕاستیە لە دینەکانی ترا هەیە هین عفو لە دینەکەی خۆیان هەیە بۆیە ئیتر ئینسان ئەم تەجروبە تەڵخەی کە وتمان ئەم تەجروبە تاڵەی کە لە پێشە وتمان سەر هەڵای ئالێرایەکە سەر هەڵایات وە بەوە کۆتایی هات کە وتمان کۆمەڵی متەوەلی دروستە بن کە ئیستیقلالی ئەم بابەتە ئەکەن ملاحەزەیەکی تر و ئەخیر ئەوەیە کە لەم قۆناغا ئیتر تەقریبەن بەشەکانی کۆمەڵگا مؤسەساتی ینی موجتەمەع تەقریبەن لە یەک جا بۆتەوە ینی موجتەمەع ئەوە گەشەی کردووە کە
سیاسی دیارە، خەڵکی ئابووری دیارە، خەڵکی پیشەوەر دیارە، شتەکان لە یەکجێ بوونەتەوە جۆرە لە جۆرەکان مرۆڤایەتی گەشتۆتە قەناعانی قۆناغێک کە اختصاصات و بەرحاڵ مشتەمەع سەرووکەلەی بە تەواوەتی دەرکەوتو. مشتەمەع ئەوەیە کە بەشەکانی جابنەوە لە یەک هەر بۆیە مەسن تۆ کۆمەڵە خەڵکی زۆر پێی ناوترێ مشتەمەع ئەگەر ئەو خصوصیاتی تیانە بێ کە ئەوانی کە کۆمەڵانسن باشتر ئاگاداری ئەم بابەتە. خاڵێکی تر بەڕێزان ئەمە قۆناغی سێم و قۆناغی چوارم قۆناغێکە کە دێرە تەرکیز کراوە لەسەر تەجروبەی پرۆتستانتیزم کە مەذهبێکە لە مەسیحیەتە دەرەکەیە تەقریبەن لە سەرەتای سەردەمی نوێیایە ئەکرێ بڵێن لە سەدەی پانزە و پێش پانزە لەو دەوروبەران دەرەکەون کە تەحولێکی تەمان گەورەیە لە دین و دینداری خەڵک دروسە بێ ئەوەی کە ئەم جۆرە لە سەدەیون ئەناسێنێت یا وەکو لە جێی ئەکاتەوە ئەوەیە کە وەکوتمان بە پرۆتستانتیزم دەست پێیەکە یەکەم ناسێنەر یا یەکەم مومەیز و خەسائیسی ئەم قۆناغە ئەوەیە کە هەموو ئەو نێوەندگیرانەی کە کەوتبوونە نیێو کەوتونە نێوان ئینسان و خواوە هەموویان لە ناوچن ینی کار ناوی چێ و کەبرا مارتن لۆسەر دێڕێکی هەیە کە مەشهورە ئەڵێ هەموو کەس خۆی کەشیش و پاپان خۆیەتی یعنی تر پاپایەک نامێنێ کەشیشێک نامێنێ پیاوی ئاینی تێکەشکێنێ بە تەواوەتی ئەمە خۆ قۆناغەیە کە ئەکرێ بڵێن ڕەدلفێلی قۆناغی پێشووتر بوو چونکە کار گەشت بۆ ئەوەی کە نوێنەری پاپا ئەگەڕان بە ناو خەڵکە کلیلیان ئەفرۆژەیان ومە کلیلی تۆ ئەمە بەهشتی تۆ ئەوە بەهشتی تۆ ئەوان بەڵێ بەخۆوان بیستەوە خۆی بۆ ئاحساف یاوەیەکێک بۆ لە برادەرەکانی ئەوەی تر وەکو نوکتە گێڕنەوە ڕاست خۆ کرێ ڕاستیش نەبوو بەیان وەکو نوکتە لە کتێبەکە باسەکرێ بەڵێ شو هەموو باشتی هەموو جەهەنمی وتی من جەهەنم ئیتر کابراش پێی فرۆشتۆ دوای وتی کەس نەیکرێ کەس باش نەکرێ شکەم جەهەنمی بە من ناوم کەسی تێ بچێ ساڵمتان نەجاتان وەکو نوکتە ئەگێڕێتەوە بۆ قەباحەتەی کە لەو سەردەما هەبوو ئێزا ئەگەر ئەو تاریخی بخوێنێتەوە کتێبیش هەیە نازانم بە کوردی هەیەیان نا هەر وەسفێکی جوانی ئەو کە سەردەمە ینی زنجیرەیەکە بوو لە کتێبخانەی گشتی فارسی بوو بەڵام شتی خۆشی تیاون کاتی خۆی بەرچاوم کەوت و خوێنمەوە ئێسا نازانم زۆر ناوی کتێبەکەشم بیر نەماوە لە مەرحەلەی چوارەمان بە ڕێزان ئەم وەکۆڵێ ئەم نێوەندگیرانە ئەم واستەگەریەی کە لە نێوان ئینسان و خوا هەبوو لە ڕاستیە تەغیی نەکات ینی لە ناو ئەچێ و ئینسان خۆی ئەبێ بە کەسێک کە ئەتوانێت مامەڵە لەگەڵ خوا بکە ئەمە شتێکی مهمە ئینسان ئەگاتە قۆناغێک کە خۆی بە بێ واسیتە لە بەرامبەر خوا خۆی ئەبینێتەوە ئەتوانێت تەجرەبەی خوا بکە و ئیحساسەکە ئەتوانە بەبێ کەسێک کە لە بینی ئەو خوایە و بێ هیچ مەرجەعێک تەماز بگرێت لەگەڵ خوا هاواری لێ بکە و حەتا نەجاتیش پەیدا بکات ئەمە نقطەیەکی مهمە ینی بە ئیعتیماد لەسەر خش زاتی خۆی ئەتوانێت نەجات پەیدا بکات بەبێ ئەوەی دەست بە کەسەوە بگرێت ئەگەر لە مارتن لۆسەر ئەمە دەست پێ بکە خۆ ئیسلام پێش مارتن لۆسەر ئەوە هاکە ئەخری یەکێک لەو ڕەخنانەی ئەکری لە مەی بگرین ئەوەیە بۆ ناگە بۆ ئەم شتە ناگاوە ئەوروپا خۆی جا ئەمە خۆی مەسەلەیەکی وردە ئەگەر من حەزەکەی با ئەمە شتاو بکەین ئیسلام من نیە مەسەری بەس نازانم کاتەکە دەرفەتمانەیان نا جاوتمان تەمان ئینسان خۆی بە ئیعتیماد لەسەر زاتی خۆی ئەتوانێت نەجات پەیاکە و ئەگەر تەمان لەوەچە بپرسێت ێ چۆن ئینسان بەبێ مەرجەع بەبێ ئەوەی پشت بە کەس ببەستی ئەتوانێت ئەم ڕێگەیە ببڕێت تەمان هەرەبێ پشت بە کەس خەڵک ببەستی بەڵام من پشت پێبەستنە لەم قۆناغە فەرقێکی لەگەڵ قۆناغی پێشووترا پێناوی پێشتر دەست بە کەبراوە بەس بە چاوی داخراوە ئەو ئەگەیاندی بە شوێنی مەقسوود وەکو سایاخی کەسواری سیارەکەی خۆی تەکا بەس نەمسکە لەم قۆناغە دەست بە کەسێکەوە ئەگری کە یارمەتی دەری تۆیە واتە بەرچاوم ڕوونەکاتەوە مەعلومات دەداتێ هیدایەت تەکا بە کورتەکەی باشە ئەمە فەرقی هەیە لەگەڵ ئەوەی ترا بۆیە یعنی ئینسانێک لەم کەسێک کە یارمەتی کەسێک لەم سەر لەم قۆناغە ئەڵێ من تۆ یارمەتی دەدەم تا بتوانی خۆت بە تەجروبەی مەعنەوی خۆت بگەیت نە ئەوەی بڵێ من ئیشەکانت پێ بۆ ئەکەم ئەگەیەم ئەو شوێنی کە تۆ داوایەکەی
بەڵام ئەوەی کە بڵێ نەجاتی تۆ لە دەستی منایە و من واستەیەکم کە ئەسەرمەوەتە کاریگەریم هەیە لە نێوان تۆخوا ئەمە شتیوانە ئەم بابەتە ئیتر قابلی قبولی ئینسانی ئەم سەردەمە نییە. ئەگەر ئێستا ئەمە بێن ئەم فکرێ وەرگین ئەمە قسەیەکی دقیقا ئایا ئەم بابەتە لە ئیسلام ئەکسەر هەر لەگەڵ هاتنی ئیسلام ئەمە زۆر ڕوویاوە ئەم تەغیرە. جان ئەمە کە بۆ ئەمان بۆ بەستوانێتەوە بۆ پرۆتستانتیزمەوە بۆچی لەبەر ئەمانە خۆیان خەڵکی ئەوروپان و کاتێ ئەم تەسنیفاتانیان کردن ڕاستی ئیسلامیان لەبەرچاو نەگرتەوە. بەڵام خۆشتێکی خراپ نییە تۆ بێ بزانی ئەم ینی چی هاوکارە بۆ ئەوەی کە ئەم تەتەورە لە ئەوروپا ڕووە. حەزای ئامە مهمە هەنی چی ئەبێتە هۆی ئەوەی کە ئەم تەتەورە تاان بەشێکی هەلو مەرجە کۆمەڵایەتی و ئابووری و سیاسەکەی و دینیەکەیە کەواکە خەڵک گەتە قۆناغێک جۆرە لە بێزاری ئیتر پێویست بە تەورێکە ئەبێ ڕووە ئەمە جۆ دیوێکێتی یا بوو ڕەهندێکێتی. بەڵام لەڕاستیان ناتوانین بڵین یانێگەری بە ئینسافین بڵین تەسیری هەزاری ئیسلامی نەبووە لەسەر ئەو تاهیکن و تەحەولە ئەوانەی کە مووسفن دانی فێیانێن ڕاستی لە هەزاگەن بۆچی چونکە لانیکەم پێشەوەی مارتن لۆسەن سەر هەڵ با حرەکەیەک لە ئەوروپا دروستە بێ بە ناوی ڕۆژدیزم فکرەی ئیبن ڕۆژد لە ئەوروپا پەرە ئەسێنە یەکێکە لە بعدەکانی نازەتی وەگەوە ڕێنیسانسی ئەوروپا ئەمە هەیە لە نینایانیش دیعایشت نییە. خۆناغێکە کە کۆمەڵێک کەس دوایان دوای کۆڵە تەبەنی ئەم بابەتیان کردەوە فکرە ئەساسەکەی ڕۆژدیزم یا ئیبن ڕۆژد بریتە لە چی بەرەزان بریتە لە گونجاوی عەقڵ و دین گونجاوی عەقڵ و دین یعنی تەناقوز لە نێوان عەقڵ و دینە نییە. ئەمێ کە من بەداخەوە فەیلسوفێکی گەورە هەیە لە سەدەی سیانزەوانە ناوەکەی بیر ناکەوێتەوە گەر بیرم کۆتۆ پێتانڵم ئەو خۆی ئەتنافی پێەکات کە ئەتنافەکە کە من لە تەسیری تاوام لە من ڕۆژ وەرگرتەوە و ئەو تیۆری زیایەتی ئەم تیۆریایە تیۆری زەکە لە ئەوروپایە کە لە ڕاستیە دینەگەر لە ئەنگەڵ ئەقلانە گونجێ مشکلی هەیە بە کورتی ئەم تەوافقە کە دروست ئەبێ ینی ئەقلیەتە شوێنی خۆی ئەقلانە ناخێتە دواوە ئەو حرەکەیە کە دیبن فکری بن ڕۆژدا ئەگوێزرێتەوە بە ئەوروپا بۆ زۆجارەوەترێ بن ڕۆژ ئەوروپا زۆرتر ئیسفادی لێکردوێت تا شەرق شەرق و پێویست ئیسفادەیان لێ نەکردو ئەوروپا ئیسفادەیان لێکردو ئەمە ڕاستە سوانڵاو کابرایان ناوەکەم بیر نییە بەر حافلسفی زۆر بەناوبانگی شانی کە زۆر متەئسیر بۆ بە ئیبن ڕۆژد تاوان خۆی هین بووە بەڵێن قەشە بوو قەشەیەکی گەورەشە بەس لە هەمان کاتە فەیلسوفە نا تێر ئەوانە ناوێکی سەیری هەیە بەر حاڵ ناوەکەم بیر نییە قەس ئەوەیە ینی ئەم کۆڵ ئەم ریتمەی دینی ئیسلامەوە ئەم کۆڵ ئەمکڵ ئەم ئاراستەیە کە لە دینی ئیسلامە هەیە ڕاستیە ئەکرێ بڵێن تەسیری هەبووە لە ئەو قۆناغی کە لە ئەوروپای دروست ئەبێ و ئەکرێ ئێمە لێرەش ئەوم لا حەزە بکەینەوە جارێکی تر کە ئەم تەسویبە ئەم مکڵ ئەم ڕستکردنە لێرا کە ئەمە خۆناغی چوارەمەوە بیست زەبت لە سەردەستی مارتن لەسەر ڕوەدا و لەگەڵ پرۆستانیزمان ڕوەدا لە ڕاستیە بە غەفڵەتە لە منتیقەکانی تری جیان ینی ئەمە باز باسی ئەوروپایە ئەگەر ڕستی شوێنەکانی تری ژیان بکەیت لە ڕاستیە کۆنتر ئەم بابەت لەگەڵ دینی ئیسلامە ئەم بابەتەیەتە ئاراوە لە دینی ئیسلامە ئەم بابەتە هەیە کە ئەبێ ئینسان نەجات پیاکە بەڵام کۆمەڵە مشخصاتی یەکێک لە مشخصاتەکان ئەوەی ئەم بابەتە هەر فەردیە واتە هەر ئینسان کەس نابێتە وەسەت لە نێوان ئینسان و خوا بۆ نمونە مەسەلە من مامۆسایەک شتێکی بودەم لە خوتبا نازانم مەجالم نەبوو بۆ رەمزان تەواوە لە ڕووی سەند و حەدیث و شتەوەیاننا یا قسەی خۆی و بەرحاڵوتی باسی عوسمانی کوور ئافانێک ڕزای خۆی لەبێوتی لە کاتی ناڕەحەتیا بۆ سەردەمێک ناڕەحەتییان تۆ بەسەر عوسمانە قات و قڕیوە پێغەمەری خوا فەرمووویەتی دوودی خۆی لەبێ ئێمە بە هەشت ئەفرۆشین کێیکڕێ عوسمان هاتوو دی من ئەیکڕم کرینەکە چی بووە کرینەکەەوە بۆ خۆفارەکە کلیل و پارەدان ڕەدو بەدەل نەکردووە ئەمە مەجازەتەمان عوسمانی ڕۆفان ماڵەکە هێنا داوێتی بە موسڵمانان بەخشی بێتیەوە ئەوش فەرمووی هەرکەس ئاوا بێ مەژدەی بەهشتی پێدەم لە ئەوە جاوازم سێجار عوسمانی ڕۆفان وای کردو سێجار جارێکشان لەوەی متەهێنە جەنگی تەبووکایە وەزم ئەوە نازان بەرحاڵ ینی ئەم بە تەعبیری تام نمبینی و لە ڕاستیە لە حەدیثە کە بم بڵێ بەهشتە فرۆشین پێغەمەری خۆ
بلام أكرم فيما معناه تقريبا لمسي بكين بلام هل فرقه هي هل فرقه يعني العزاري إسلامي أما الناس راوا ها إن الله اشترى فلين إن الله إن الله اشترى من المؤمنين أنفسهم ومالهم بأن لهم الجنة كواتا ما ملك ما ملا يجي راس خويا يعني ريخ خوي ما ملا كارق الإنسان لا أوي كسيق لو بينام بيه وأنا بيغمر يخوش ران ما أبوه إيش ترنا ما واتر ريبر يكون رين ممكن رين ممكن أزاثر نبوه ولا راسيا بس يكيد رأوي كأد وعيلة ناو دنيا إسلام أشتي كتير دروس بيك ها أم تصورة مسيحية هيا ملا هيا بلا مثل أما بجورا بجورا كان بريتيب ولا تخلف مسلمان وبريتيب ولا تأثير ورقرتن دورني لا لا خلفي تريش يعني بتوعنا تقول أكرم لين آثاري مسيحية هو بلا مثل الدنيا إسلامة متى بدي لي ريت تصوف وأنا كم كم راني عدورني هات بيت أنا بس بلا بلا يتر أمي الشخص برستنو الشيخ فلان كسو ما أنا كتام كان فنجا صال الرابر دوجي لما فيشيش قر مقرب ولا كل ثاني خم أنا قر سير ما كده ولسدين وزدا عشري زور بلا هو تقريبا الدنيا إسلامة ولا إسلامي بلين هندية إسلامي شرقي آسيا عموما أنا مزوج زوتر بلا ولا راس بلا ما يتر وادي أراك كمال أيوة بين التاريخ إسلامة الدنيا إسلامة لقرن وزده بستة كمال تجديد وكمال قران كاريك راوا كا يتر الدور ده وبعدها برو ولا كم بنوشون أوش هالدليل ولا سر أو فاش كوتني كمسلمان توش يعني بس كمسلمان يفشتر وانا بقول بلا قران قيبين جم ك مازم سکاتش من درنگ کرد. اما لسه قرآن یه چهارم زار روش تو. بله میتر لسه کات من نبیا من درنگ. حس کنم ای خیلی وقتی کتره کرد کشتن داشتم. بله. صادیش نه خاص. چاره باشه قناقی پنجم با کرتی اگر عرضم کردن که چون دروز بو قناقی چوارم که لیره جختی لسر وکر دوتا وکر گوشه اگر گوشه کنی ام دنیا آیا و لسر سرطای سردمی نیو و دست پیکا که اتمن توضیح من دا ملاحظه لسرم قناقی پنجم که تک دروز ابه برزن که یک سیستم دینی و وكله رمزي كهمو يعني شامل همو انسان كان بيعتها همو انسان كان بقريته لو بيامور بقرن وجودينيا بمعنى انسان كان امستردما ف يعني ابو بس قناقي بينجامك نال همو انسان كان او قناقي بينجامك ديني بيغشتو بامري لم قناقي بينجام انسان كان ملتزم نابن بديني شي محدده وهذا ديني كي شامل وجودينيا ك انسان خوي بعد الدس دو دينه بكاملي وليت من بهي ام دينه اقم بتجربه معنوي خو نا اي بلكو انسان لنيوا لبردم كومله تجربه خو ابينته لبيني كومله سيستم ديني خو ابينته لنيوا ام سيستم انا بو هي حلب جيره بو هي حلب جيره بفي اوي كخو اتواني كواتا ملاحظة أما هيك استطبعا هندي كذان أن فيلسوفان لأمريكا كملتزمين بدينه هداري كراوة كأتن بو هندستان أتن معبدة كاني برهما وكأتن بو مثلا كيف يعني تشينو أمانا أتن كونفشيو سكاني أتن لا معبدي بوزيا كان كينا دنيا إسلام أتن مزقوتا كانوا تر آوا يعني كأسنو ولا إخوان أسنو كل سايم مسيحي كانوا يعني هم كلهم سيد نصر جاري قشني كله بهندق لبرادر كاني خوي للسنة جرا كان والله زود شيء جام بردو يعني بس شو نوع صداني هم يعني ينكردو يعني هم معبد الدين يعني ينكردو هندي كان ناوي يقدو أنا كله كا ويقدو أنا آوا تدينا كان ورا معك بس تا أستا مكريم بلين تدينا النخبوي إيش تا يعني إيش تا خالك نقدو تاو شو كا خورسا قرص که لواه که خالقی آسایی نتوانه امرکه نتوانه امرکه چون قبلا یک دینی ندونه لیک دین تیپ که استاد رو همه خواهد بردم خوب یک خاله هم شهره و بزن که همه چونه چونیه و از ایران وادیاره چون امین کلی را بسی کردو و آناله بله خیلی خوب بسیار روش داره اسیا بله است
هەیە هەندێ ناون کە بم نەمزانی ناوەکانتان بۆ بێنم چەند کەسێک هەن خەڵ خەڵکیشەیە بە تایبەتی لە ئەوروپا زۆرە، مە لە ئەمریکا زۆرە. سنت گەراکان عموومەن لەو خەڵکانیان لەگەڵایە کە بڕوان بە سنەتی مرۆڤایەتی هەیە، سنەتی دینی بەگشتی، بەڵام ملتەزیم نین بە دینێکی دیاریکراویش. ئەکرێ نوێژ بکەن، ئەکرێ مەسەلەن نوێژی مەسیحیش بکەن، تێکەڵ ئەکرێ بڵێن نا خۆی ناچێتە ئەو مەجالەوە، ئەکرێ بڵێن نوعێکە لە پلورالیزم، بەڵام پلورالیزم بابەتێکی فکریە حەقەت، ئەمە خۆ شتێکی فکری نییە، ئەمە شتێکی بڵێن عەملی و مامەڵەیەکی زیندووە. کەواتە بەرەزان لێرە وتمان پەیامێکی سەرەکی وجودی نییە، بەڵکو چەند سیستمێکی ڕەمزی جیاواز هاتۆتە ئاراوە کە لەبەرچاوی خەڵکە و هەر کەس تەما سیمبول لە دینەکانی خۆی سیمبول مەمەست ڕەمزانی شتە ڕەمزیانی کە لە ئینسان هەیە، هەموو ئەمانە تەرحەکە یەکێک لە دیناسەکان ئەڵێ هەر کۆمەڵە خەڵکێک و ئەبن بە فرقەیەکتەما ئەمە مشخصەیەکی کۆڵە دیاریشە لە دنیای ئیسلامیش لە ڕاستە ئەو تۆجوهاتە جیاز جیازانە کەس تۆی بینی هەر هەستەکەی هەر جەماعەتێک و ناوێر لە دینی ئیسلامیشەکەنەوە نەکۆی ئەمەتەوان تایبەتمەندیکی ئەم سەردەمەیە بەڕاستیە بئسان ورد لێ بڕوانێ خۆشی و ناسێ لەو مەسەلە. مەسلەیەکی تر کە مەسلەیەکە پەیوەندی بە دینداری ئەم قۆناغی پێنجەمەوەە کە ئینسانەکان لەم تەدەویونایە لەم جۆرە دینداریە ئایانەوێ ڕێو ڕسمە دینیەکانی ژیانی خۆیان خۆیان دیاری بکەن لە کەسێکی وەرنەگرن جەم بۆی ئاستانەکە بکە ئەمە بە خەڵکی ئاسایی ناکرێت و سەرنجامی خۆیان خۆیان قوبڵی بکەن و تەحملی بکەن بە مەسولێتی کاملەوە. اینجا بۆی وڵە لە مەرحەلە ژیانی مەعنەوی لە چوارچێوەی کۆمەڵە قەواعی دووشتی دیاریکراوی پێشتری دینیە لە ڕاسیە ئیدارە ناکرێت بۆ ئەم جۆرە ئینسانانە دەسەڵاتێکی دینی پێشوەخت وەجودی نییە کە ئەم بۆی بگەڕێتەوە، هەروەها نەک ئەوە دەسەڵاتێکی دینی وجودی نیە، بەڵکو وەکووتمان قەواعید و ڕێوڕسم و تەنانەت ئەرزش و پێوەرێکیش وجودی نییە یا حەق و باتڵێکی مەعتەبەری پێشوەختیش کە پێشتر ئەم بڕیاری لەسەرداوێ وجودی نییە و بەڵکو ئەو خۆیەتی کە لە بەردەم کۆمەڵێ وەکۆڵە لەم ئیختیاراتانە خۆیە بینێتەوە کە ئەتوانن هەڵبژێرن و خۆیان مەسولێتی ژیانی خۆیان گرنە ئەستۆ. سایت ڕەنگەوەە کافی بێ لەسەرم بابەتە لەبەرەوەی کە ئەم بابەتێکی تازە من پێش خۆشە وڵا لەسەری بخێنەوە، ئەگەر مەزدەرم دەست کەوت بۆتانە هێنم لەسەر ئەوە کە ئەم جۆرە ناوی یەک دوو کەس هەن مەشهوریشن، بەستر من تەبیعەتێکی خراپم هەیە کە بەداخەوە ناوی خەڵکم بۆ لەبەر ناکرێت تایبەت ساوە یەک دوو ساڵەکە بێ خراپم لێ خەڵمەوە. ئەو ناوی ئەو فەیلسوفەم هەر بیر نەکەوتەوە بەرحاڵ من بۆ نەکتیفاکەم خۆداوەکەم کۆلێمان قوڵ سوپاسی جەنان پیشنهاد